بەڵێ کاک کارزان، وەکو ئاماژەم پێکرد کارەکانی یەکەم ڕۆژی کۆنگرەی یەکێتی بە کۆتا هاتووە لە ئێستادا و پەیتا پەیتا ئەندامان و کادران و بەرپرسانی یەکێتی و ئەندامانی کۆنگرەی چوارەمی یەکێتی دێنە دەرەوە و ڕۆژنامەنووسان لێرە وەستاون بۆ ئەوەی کە قسەیان لێ وەربگرن. من ئەمەوێت چەند زانیاریەکتان بخەم بۆ بخەمە ڕوو کە ئێمە لە ئەم بەرپرسانی کە لێرە هاتن دەرەوە قسەیان کرد. دیارە ئەمڕۆ پەیڕەو و پڕۆگرامی یەکێتی پەسەند کراوە و تەنها لەسەر چەند خاڵێکی کەمی گفتوگۆ کراوە و داوای تەعدیلات کراوە، دوای ئەو چەند تەعدیلاتە کەمە هەر 76 مادەکە کە پەیڕەو و پڕۆگرامی یەکێتی پێشنیازی بۆ کرابوو هەمووی پەسەند کراوە و لە ئێستادا ئەوە سبەینێ کار بۆ پەیڕەوە تازەیە ئەکرێت بۆ هەڵبژاردنی دەستەی سەرکردایەتی گشتی یەکێتی نیشتیمانی کە لە 121 کەس پێکهاتووە. هەروەها هەر ئەمڕۆ هەرسێ سەرۆکی پەرلەمانی کوردستان دکتۆر ڕێواز فایەق و هەروەها جێگری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان قوباد تاڵەبانی و هەروەها دکتۆر بەرهەم ئەحمەد ساڵح سەرۆک کۆماری عێراق جیاواز لە 121 کەسەکە بە ئەندامی دەستەی سەرکردایەتی گشتی یەکێتی هەڵبژێردراون و جیا لەو بە دەنگدانی ئاشکرا دیارە ئەوان دیاری کراون وەکو دەستەی سەرکردایەتی گشتی و جیا بن لە 121 کەسەکە واتە لەو ڕێژەیەش کەم نابێتەوە ئەم سێ کەسەش بۆ حکومی کە پۆستی حکومیان هەیە کراون بە ئەندامی دەستەی گشتی. زانیاریەکانی لای من کە لە سەرچاوەیەکی تایبەتەوە لە نێو کۆنگرە دەستم کەوتووە ئەوەیە تا ئێستاکە ڕێککەوتنی باڵ و تەوژمە جیاوازەکانی یەکێتی بەم شێوەیە سکرتێر بۆ دکتۆر بەرهەم ئەحمەد ساڵح دەبێت و دەبێت بە سکرتێر و چوار جێگری ئەبێت دکتۆر بەرهەم کە ئەویش پێکهاتوون لە مەلا بەختیار و شاڵاوی کۆسەر ڕەسوڵ عەلی و هەروەها شاڵاوی کۆسەر ڕەسوڵ عەلیش جێگری دووەمی دەبێت و ڕزگار ڕەفعەت عەبدوڵڵاش کە لە کەرکووک ئەویش لەسەر پشتی کەرکووک و جێگری دکتۆر بەرهەم ئەحمەد ساڵح ئەبێت. هەروەها کۆسرەت ڕەسوڵ عەلی ئەبێت بە سەرۆکی دەستەی ئەوانەی کە دانایانن، دەستەی دانایان و لێرە ئەو کەسانی کە خەباتیان هەیە و ئەندامی دەستەی دامەزرێنن و ئەندامانی پێشووی سەرکردایەتی و ئەندامانی پێشووی ئەنجومەنی ناوەندی یەکێتی دەبن بە ئەندامی ئەم دەستەیە و بەڵام بەو مەرجەی مەرجێکی تێدایە کە نابێ ئەم کەسانە خۆیان پاڵاوتبێت واتە بێ خۆیان وازیان لێ نابێ و خۆیان پاڵاو نەپاڵێونەوە بەڵام بە هەمان شێوە سیفاتی سەرکردایەتیان نەبێت و ئەون بە ئەندامی دەستەی دانایان بڕیار وایە کارەکانی کۆنگرەی یەکێتی سبەینێ بەردەوام بێ هەر ئەوترێ سبەینێ 121 کەسەکە بە دەنگدار یەکلاکرێتەوە کە دیارە هەر دەڤەر و سەرکردایەتێکی خۆی بۆ دیارە ژمارەیەک سەرکردایەتی بۆ دانراوە سبەینێ 121 کەسەکە هەڵەبژێرێت، دواتر لە نێو ئەم 121 کەسەدا سکرتێر، جێگری سکرتێر و ئەم پۆستانە یەکلا دەکرێتەوە. بەڵێ سپاس ئەمەی بۆ کە تا ئێستاکە زانیاریەکانی هەیە تۆ ڕاستی زانیاریەکە لە ئێمە حەمامین هەر ئەمانە. پەیامنێری پەیام لە شاری سلێمانیەوە سپاس.